پتر لە وەرزی گەرماین، بەڕاستی کەشەکە هێندە گەرمە ڕەنگە زۆر کات نەتوانین بەبێ بەکارهێنانی ئامێرە فێنککەرەوەکان لە شوێنە داخراوەکانا بەڕاستی بمێنیتەوە، بۆیە لە ئێستایا خواستێکی زۆر لەسەر کڕینی هەم ئامێرە فێنککەرەوەکانە و هەم لەسەر لەگەڵ بەکارهێنانی ئامێرە فێنککەرەوەکانە، بەڵام ڕەنگە زۆر کات بە شێوازێک بێت ئەم ئامێرە فێنککەرەوانە تێک بچێ یاخود زۆر کات لەبری ئەوەی کە هەوای فێنک هەوای سارد بێتە دەرەوە لەو ئامێرانەوە ڕەنگە زۆر کات هەواکە گەرم بێ، بە تایبەت ئەم بابەتە لە split ە ڕەنگە زۆر بوونی هەبێ. با بزانین هۆکاری ئەمانە چیە، ئێمە چۆن بتوانین بە شێوازێکی دروست مامەڵە لەگەڵ ئامێرە فێنککەرەوەکانا بکەین. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز وەستا مەهدی عەبدولمان کردووە کە بەڕێزیان وەستان لە ئامێرە وەستای چاککردنەوەی ئامێرە کانی فێنک کەرەوەن. سوپاس کە ئەمڕۆ لامان ئامادە بووی کاک مەهدی، بەخێر بێی سەر چاوان. زۆر زۆر بەخێر بێی. بەخێر ئاتی. ئەمەوێ دەستپێکی گفتوگۆکانمان لەوەوە دەست پێ بکەم. بۆچی لە ئێستایا کە وەرزەکە گەرمە ڕەنگە زۆر کات تۆ بە تایبەت لە split ا باس بکەین لەبری ئەوەی کە هەوای سارد لە split ەکە بێتە دەرەوە ئەبینی هەواکە گەرمە بێت، ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ پەیوەندی زیاتر بە پلەی گەرمای شوێنەکەوەیە، ئەگەر زیاتر درگا بکرێتەوانێ بۆ نمونە تۆ لەسەر دەرەجەیەک داینی ئیسراحەت ناکات. ئەبێ لەسەر چ دەرەجەیەک ئەگەر لە 20 دایبنێی بۆ نمونە لە 22 دایبنێی باشتر فێنکی دایەتێ و کەمتریش ماتۆڕەکەی هیلاک ئەبێت وەکو کۆمپرێسەرەکەی. باشە. ئەگەر درگا بکرێتەوانێ بۆ نمونە پەنجەرە بکرێتەوە ئەو زیاتر هیلاک باشە ئەمە پەیوەندی بەوەوە نییە ڕەنگە زۆر کات ئەڵێ ئەمە split ێکی یەک تەنیە ئەمە دوو تەنیە بەپێی ئەمانە گۆڕانکاری بەسەرا نایەت؟ هەر شوێن و بۆ هەر split ە بۆ شوێنی خۆی دانرێت تەقریبەن وەکو بە گوێرەی ژوورەکە خۆی دانرێت split ی تەن و نیو بۆ ژوورێکی سێ بە چوارە بێت بۆ نمونە باشە. split ی یەک تەن بۆ ژوورێکی سێ بە سێ بێت دوو تەن بۆ چوار بە پێنجە بێت ئیتر گەر زیاتر بێت فریای ناکەوێت. زۆر باشە کاک مادی ئەمساڵ بە تایبەتی وا هەست دەکەم خەڵک خواستێکی زۆری لەسەر بەکارهێنانی موبەڕیدە هەیە لەبەرئەوەی ئەڵێ هەوایەکی خۆشی هەیە هەم لەبەرئەوەی کە زۆر جار با تۆزێ با قسەی خەڵکی بکەین لانە یانی ئەڵێ لەبەر هەوای split هەموو گیانم تووشی تەشەنوجات ئەبێ لەوانەیە گرفتم بۆ دروست کا یاخود خۆشمان نا زۆر عایلە هەیە مناڵی وردی هەیە لەوانەیە ئەو مناڵە پێی ئەڵێن دوو هەواکەیە کە ئەم هەوا ساردۆی بێتە ناو دەرەوە هەوایەکی گەرمە مناڵە نەخۆشەکەیە. خواستی هاوڵاتیان لەسەر دانانی موبەڕیدە لە ماڵەکانیانا تا چەند زۆرە، کەمە، چۆنە؟ وەڵایی تەقریبەن ئەمساڵ من بە عەکسەوە پێم ئەڵێن زیاتر split ەکە لەبەرئەوەی بەڵێ بە نیسبەت ئەوەی بە منیان وتووە ئەوەی من ئیشیان بۆ کەم و زانیاریم زیاتر بێ لەبەرئەوەی ئاو نییە ئەڵێ split ەکە باشترە بۆ ئێمە ئەگنا وەکو هەواکە هەوای موبەریدەکە خۆشترە گەر split ەکەش بەداخەوە کارەبا هێندە زۆر نیە. کارەباکەش ئەونە زۆر نیە هەتاکو بڵێین split ەکە بەردەوام ئیش بکات. باشە وەستا مەهدی با کەمێ قسە لەسەر غازی split بکەین ڕەنگە زۆر کات لە وەرزی هاوینا ئیتر کە ئەچیتە وەرزی زستان و دواتر کە ئەگەڕێیتەوە ساڵێک تر بۆ وەرزی هاوین ئەبینی ئەو split ە هەواکەی وەکو ساڵی ڕابردوو زۆر فێنک نیە زۆر سارد نیە ڕاستەوخۆ بیر لەوەکەین ئەڵێین لەوانەیە غازی کەم بووبێ لە چ کاتێکا پێویست بە گۆڕین یاخود بە تێکردنی غازی split ەکان ئەکات و ئیتر لەگەڵ هەموو گەرم بوونێکا ئەگەری ئەوەی هەیە کە ئەمە غازی کەم کردبێ یاخود نا؟ زۆر جار ئەگەڕێتەوە بۆ سەر فلتەرەکانی کە پیسە من چوومە زۆر چوومەتە ماڵان ئەڵێ هەوای گەرمە هەوای ساردی نییە کە چووم بیل بە عەکسەوە چوون فلتەرەکانی ئەوەنە پیس بووە هەوای هەڵنەمژیوە تاکو هەوای سارد دەرکاتەوە دوو مانگ جارێ مانگێک جارێ پاکی کەرەوە تەواو کیفایەتە. باشە لە دوای ئەو وەرزە پێش ئەوی بێینە وەرزی گەرمەوە هەموو ساڵێ بەر لەوە لەوانەیە split ەکان ئێمە بۆ زستانیش بەکاری بێنین بۆ گەرم کردنەوە ئێمە تا چەند گرنگە گرنگی بەین بەوەی کە ئەو fan ەی کە لە دەرەوە دانراوە گرنگی بەین بەوە کە ئەم fan ە هیچ گرفتێکی نیە یان زۆر جار لە پڕ هەستەکەی split ەکە زۆر جارێکی تۆ لە ژوورەوە یەک خۆڵی زۆرت بۆ هێنێتە ژوورەوە ئەمە کاریگەری لەسەر چی هەیە؟ خۆڵەکە هی ژوورەوەیە هی دەرەوە نیە. لەبەرئەوەی ئەو بە بۆری یەتە ژوورەوە. باشە. بەس غاز ئەهێنێت خۆڵ ناهێنێت خۆ وەک موبەریدە نیە بڵێی خۆڵ ئەهێنێت. ئەو خۆڵە لە چیەوە دروست ئەو خۆڵە وەکو پێم وتی فلتەرەکە خۆڵی گرتوە لە ناوەوە ئەو هەوای ناو ماڵەکە هەڵەمژێ دائیمەن خۆڵی ناو ماڵەکە هەڵەمژێ دەچێت ئەو فلتەرەی گرێ ناچێتە سەر radiator ەکە ئەگەر تۆ فلتەرەکە پانەکەیتەوە ئەها زۆر جار دەمی split ەکە ڕەشی پیایەتە خوارەوانێ لای درگاکەیەوە. ئەوە زۆر کات ئەو split ەکە فلتەرەکانی پاناکرێتەوە ئەچێتە سەر radiator ەکە ئەنجا دوای ئەوەش حەوزەکەی پڕ ئەبێت کە ئاوەکە لە سۆندەکەوە ناچێت دەرەوە خڵتە سۆندەکە ئەگرێت ڕەشیەت بە دەمی split ەکە ئەیەتە خوارەوە زۆر جار خۆڵەکە بەوایە یەتە دەروانێ ئەڵێ خۆڵی لێیەت. کاک مەهدی من خۆم چەند جار ئەمەم کردوە نازانم ڕاستە یاخود نا ئەو fan ەی کە لە دەرەوە دانراوە زۆر کات ئەبینی قوڕ و تەپوتۆزێکی زۆری پێوە نیشتوە زۆر کات من ئەوەم کردوە بەو fan ەیە. ئەمە ئەتوانی هیچ بیشۆری. زیانێکی هەیە ئەگەر هیچ زەرەری بشۆرێ؟ نییە ئەتوانی بیشۆری بەس ئاو نەکەی بە پانکەکەیا لە کاتی ئیش کردنەکەیا لەبەرئەوەی زۆر کات خۆم ئاوم پیا کردوە پانکەی شکاندوە. باشە ئەو خۆڵ و تەپ و تۆزەی کە لە fan ەکەی دەرەوەیە هیچ ئەگەری نییە کە ئەم تەپ و تۆزە بێنێتەوە ناو ماڵەکە نا یاخود نا؟ نایهێنێت ناینێت وەکو پێم وتی بە غاز غازەکە بە بۆریە یەت. باشە. ئەو هەوا هەوای دەرەوە نایەنێ بەس هەوای radiator ەکە کە لە دەرەوە غازە نێرێتە ژوورەوە ئەینێرێتە ناو غاز ناو radiator ەکەوە radiator ەکە هەوا هەڵەمژێتەوانێ. باشە ئەگەر ئەم fan ە لەبەر هەتاوا بێت بەردەوام هیچ کاریگەریەکی هەیە لەسەر گەرم بوونی split ەکە تەبعەن. زۆر کەسم بینیوە بۆ نمونە دایان پۆشیە سێبەریان بۆ کردووە. داینەپۆشی بەس دیتە گەر سێبەر بێ باشترە. باشە با باسێکی ئەوە بکەین لەگەڵ پاککردنەوەی ئەو فلتەرانەی کە لە ژوورەوە هەیە هەندێ جار فلتەرەکان دەرەکەی لە ناوەوە خۆڵێکی زۆری تیایە ئەوە زۆر ئەمە درەنگ پاکرێتەوە عەفو. بەس ئەتوانی بە پەڕۆیەکی پاک پاکی کەیتەوە یاخو پێویستە تەڕ بکرێ یاخو هەندێ کەس موعجیزە و کۆمەڵێک مادەی بکە بەکارێنێ بۆ پاککردنەوەی. ئەگەر ئەوە زوو زوو فلتەرەکان پاک بکرێتەوە ئەو radiator ە ئەو خۆڵە ناچێتە سەری وەکو پێم وتی مانگێک دوو مانگ جارێک پاکی بکەرەوە ئەو خۆڵە ناچێتە سەر radiator ەکە. باشە من زۆر کێشەم لەگەڵ گەرم بوونی هەوای split ە زۆرینەی بەڵێ. پرسیارەکانم لەسەر ئەمەیە بەڵێ. بۆچی زۆر کات split ەکە کە داگیرسێنی هیچ کێشەی نیە هەوایەکی سارد و زۆر باشت بۆیەت بەڵام بەڵێ. لە پڕێکا لە دوای ئەوەی کە ئۆتۆماتیکی کردەوە لە دوای ئەوە هەواکەی گەرمە بێتەوە من ئەگەر وەکو پێم وتی ئەو کاتانەی کە دەرەجەی زۆر دابەزێنیت هەیە ئەڵێ وەستا لەسەر شانزە دامناوە لەسەر شانزەکە دایەنێ بەردەوام بەردەوام خۆ ئیشکەی ناتوانی پێویستی بە ئیسراحەتە ئەبێ لە باشە. دەرەجەیەک دایبنێی ڕاستە. ئەو ژوورە بگەینێتە ئەو دەرەجەی و خۆی ئیسراحەت دەکات خۆی حاسەی لەسەرە حاسەکە ئەو پلەی گەرمای گەشتە سەر ئەو دەرەجەی تۆ داوناوە ئەو ئیسراحەت دەکات هەمدیس پلەی گەرما بەرز بوانێ لە حاسەکەی ئەوە کەوێتەوە ئیش کردن. زۆر باشە کاک ئەو مەهدی. دەرەوەی عەفو دەرەوەی کە هیلاکە بێ ماتۆڕەکەی گەرمە بێت یا کۆمپرێسەرەکەی ئەو کاتە ناتوانێ ئیش کاتەوە بەس دەرەوە بەس پانکەکەی ئیشەکا ماتۆڕەکەی گەرم بووە لەوای ماتۆڕەکەی ناتوانێ غازت بۆ بنێرێتەوە و ژوورەکەت بۆ فێنک بکاتەوە. زۆر باشە با تۆ هەر لە split ا ئیشەکەیت یاخود لە موبەڕیدە وانەی کەش بەس split. بەس لە split. بەڵێ. ئەو بۆریەی کە لە سەربانەوە یەتە ناو ژوورەکەوە. بەڵێ. تا چەند گرنگە بیپێچرێت چونکە ئەوەی غازەکەی پیایەت بۆی ئەگەر کە بپێچرێت بەرکەوتنی زۆر نەبێ باشترە. یاخو کونی کونی تێ نەبێت ئێوە تا چەند کار لەسەر ئەمە ئەگەر بپێچرێت باشترە هەم جوانە هەم باشتریشە بۆ split ەکە کەمتر بۆریەکان leak ی تێکەوێت. ئێمە بە چیا بزانین ئەو split ەی ئێمە غازی کەمە یاخو غازی کەم نیە یان بەوەیا بزانین کە گەر هەوای سارد نەبوو ئیتر بزانین غازی کەمە. ئێستا زۆر کات لێچوونی غازەکان دیارە زۆر کات خۆمەوەم بەسەر هاتووە بۆریم شل بەستووە جاری وایە تر ئینسانە لە بیرێ چێت بۆرەکە تەواو تنگ ناکات لە دەرەوە غازی لێ چێ وردە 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 خۆڵ کۆ کاتەوە چەوریەکە خۆڵ ئەگرێتە خۆی بۆیە زۆر زوو فەرقی پێکەی کە غازی تیا نەماوە. باشە لە کاتێکا کاچی بۆ شوێنە گشتیەکان بۆ دوکانەکان بۆ شوێنێک ئەبینی split ەکە ئیش پێ کردووە دەرگاکەشی کراوەتەوە ئەمە هیچ زیانێک بە split ەکە ئەگەیەنێ چونکە لەناو ماڵەکان هەمیشە ئەڵێین دەرگاکە داخە کە split ە ئیش پێ کرد کەواتە چ زیانێک بە split ەکە ئەگەیەنێ؟ split ەکە کەمتر ئیشەکات. کەمتر بەرگا یەعنی تەمەنی ماتۆڕەکەی کەمترە بێت. واتە ئۆتۆماتیک ناکا بۆیە؟ ئۆتۆماتیک ناکا ئەگەر تۆ حساب بکە ئەو split ە سێ ساڵ بڕا لەو کاتە دوو ساڵە ڕوات. ساڵ و نیوێکە ڕوات تۆ بەردەوام ئیشکا بەردەوام ئیشکا نابێت. باشە کاک مەهدی بۆچی زۆر کات ئەڵێن با کۆنترۆڵی split ەکانتان هەمیشە لەسەر 24 بێت 24 باشترین دەرەجەیە بۆ split وایە؟ 24 بۆ ئەوە باشە پێت وتی پلەی گەرمای ژوورەکە وەک خۆی ڕائەگرێت یانی تۆ ناچی لە شانزە دایبنیت و سەرما ببێ لە ژوورەکە تۆ دێ جێ ژوورەکە ئەعتیادی بمێنێتەوە جا زۆر نە گەرم کەسێ بێ و نە زۆر زۆر سارد بێت. زۆر کەس هەیە split ەکە لەسەر شانزە دانێ سەرکۆ بەڵام ناوبەناو خۆی کوژێنێتەوە لە با ئۆتۆماتیکی بکات. خۆی حەزەکا ئەڵێ با بیکوژێنمانێ زۆر بەس باشە. پێویست ناکا کە لە 24 با دا باس نا خۆی ئیسراحەت ئەکات. باسی قەبارەکان کەین ئەو تەنانەی بەڵێ. کە بەکارئەهێنرێ و تۆ وەکو وەستایەکە شوێنێکی وەکو بۆ نمونە ئەم ستۆدیۆی من گەورەیە پێویستە دانەیە دوان سیانی split ی کە سیانیشی تیایە بە پێی شوێنەکان تا چەند ئێوە کار لەسەرەوە کەن ئەمە چەند تەنی ئەوێت یاخود ئەمەیان چەنی ئەوێت؟ ئێستا وەکو پێم وتی split بۆ ژوور لێی نوسراوە دوانزە، دوانزە بۆ دوانزە مەترە بێت، یەک تەن بۆ دوانزە مەترە بێت، تەن و نیو بۆ 18 مەترە بێت لێی نوسراوە 18، دوو تەن 24 ی لێ نوسراوە بۆ 24 مەترە بێت. ئێستا ئێمە زۆر کات من ماڵی خۆشم زۆر کات یەک split م هەیە درگا هیچ پێوە نایەم جێی ماڵەکەشی وەرگرتووە یانی جێی ماڵی بە تەواوەتی فێنک کردووە بەس ئەگەر وەکو پێم وتن هەر کەمتر تەحەمول دەکا ئەو split ە تەمەنی کەمترە بێت زووترە سووتێت. خۆی زۆر ماڵ هەیە هۆڵەکەی و میوانەکەش بەیەکەوەیە یەک split ی هەیە ئەوانەی کە بە پێوەن بەڵێ. عەمودیەکان دایگیرسێنێ ئیتر ئەڵێ ئیتر بۆ هەموو ماڵەکەیە فێنکەکە. دەرگای هەموو بەڵێ. ژوورەکان ئەکات. ئەو دەرگای هەموو ژوورەکان ئێستا ئەکات. زۆر کات هەمووی وای لێ هاتووە عەمودێکی سێ تەن ئەکڕێ ئەڵێ با بەشی هەموو ماڵەکە بکات. جا ئێوە بەشەکە. ئاساییە؟ ئەبێ دەرەجەکەی بەرز دانێی گینا ئاسایی نابێت. باشە بۆ ئەم ستۆدیۆی ئێمە split ی چەند split ی بەسە تا تۆزە فێنک ئێرە دوو. چەنە زۆر گەرمە. دوانی سێ تەنی دەی بەس. بەخوا سیانیشمان وەڵا هەیە. ئەوە ئاخر سێ تەن سیانمان نییە. هەیە. ئەبێ سێ تەن سێ نییە. سێ تەن. تەن نییە. دوو عەمودی سێ تەنی بۆ دانێت کیفایەتێتی. ئەها زۆر باش. چونکە ئێمە بە پێی ئەوەی کە سیستەمی سەوتیمان هەیە زۆر بەڵێ. دەرچەیەکمان نییە یانی هەوا هەمووی کپە بەڵێ. لەبەرەوەی هەوا نەیەتە ناوەوە لەبەرئەوەشە زۆر جار گەرماکە زیاترە و بەڵێ. و ئینارەکانیشمان زۆر کاریگەریە. زۆر ڕاستە گەرمە. زۆر باشە. باشە کاک مەهدی با کەمێ قسە لەسەر یاخود جیاوازی بکەین لە نێوان ئەو split انەی کە هەڵەواسرێ لەگەڵ ئەو split ە عامودی و ئەوانەی کە وەستاون بە پێوەن بەڵێ. چ جیاوازیەکیان هەیە؟ ئەوەی سەقفەکە کەمتر ڕێگرێ جوانترە بەڵام ئەوەی عەمودێکە بۆ نمونە هەواکەی زووتر یەتە خوارەوە زووتر ماڵەکەت بۆ فێنک ئەکات هەواکەی بە یەک لایە ڕوا و بە چوار لایە هەواکەی ئەڕوات. زۆر باشە دەستت خۆش بێ زۆر سپاس سپاس بۆ تۆ بە سپاس هیوای بۆ ئەوەی ئێوەش. کە هاوڵاتیان هەر کەسێک لەگەڵ split ی ماڵەکەیا گرفتێکی هەبێ بتوانێت زووتر بە دوای چارەسەرەکەیا بگەڕێ سپاس بۆ ئامادە سپاس بوونت. بۆ ئێوەش. زۆر دەستت زۆر خۆش سپاس بۆ بێ ئێوەش. کاک مەهدی ئەمە بەر لەوەی کە کۆتایی بە تەوەرەکە بێنین کەمێ قسە لەسەر ئەوە بکەین ڕەنگە زۆر کەس هەبێ ساڵانە ماتۆڕی split ەکەیان بگۆڕن بەڵێ. ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ زۆر کەس ئەڵێ بۆ نمونە ئەو ماتۆڕەی کە هی شەریکە نەبێ دواتر جارێک تر کە گۆڕیمە ئیتر ئەم split ە وای لێهاتووە بێ ناوبەناو من ماتۆڕەکەی بگۆڕم بەو شێوازە یاخود نەزانینی بەکارهێنانە یاخود مامەڵەکردنە لەگەڵ ئەو split انەیە. بەو شێوازە نیە ئێستا هەندێک کات هەیە split ەکە هەر خۆی زەعیفە تاک ڕادێتەرە کە تاک ڕادێتەر بوو زیاتر ماتۆڕەکەی ئەسوتێنێت یا valve ێ تەقێنێت ماتۆڕەکەش ئەسوتێنێت بەڵام ئەگەر double radiator بوو ئەو split ە کەمتر ماتۆڕەکەی ئەسوتێنێت. ئەها باشە زۆر کات لەگەڵ داگیرسانی split ەکانا دەنگێک یەت لە fan ەکەی دەرەوە نا بەڵ لە ژوورەوە بەڵێ. ئەم دەنگە پەیوەندی بە چیەوە هەیە بە سەوتی خڕەخڕێکە؟ fan ەکەوەیە یا جاری وایە bush ی تیایە bush ەکەی دەنگی تێکەوێت بۆربڕینە. باشە ئەمە بە چی وای لێت؟ ئیتر هی کۆنیە زیاتر ئیشەکات بەردەوام ئیشەکات. بەڵێ. ئەها زۆر باشە ئەو حاسەی کە تۆ باست لێوە کرد وتە ڕەنگە ساڵانە ئەم حاسەیە گرفتی تێ بکەیە بەڵێ. بە هۆی چیەوە ئەم گرفتە دروست دەبێ؟ لە گەرم و ساردا حاسە زیاتر ئەوەستێت. لە چیا؟ لە گەرم و ساردا کە زستان بە گەرما ئیشی پێ ئەکەیت کە بە گەرما ئیشی پێ ئەکەی زیاتر حاسەیەکی تیایە بۆ گەرمەکە ئیش ناکات. باشە کەواتە ئیتر ئێمە ئەوە بخەینە مێشکی خۆمانە هەموو split ێک بەرگەی سێ ساڵ ئەگرێ و پەڕی؟ نا زیاتر بەرگە ئەگرێت چۆن ئیتر گەر کارەباش بەرز و نزم کات زۆر کات خەریتە سوتێنێ محاویلە سوتێنێ فیوزە سوتێنێت. باشە سەرکۆ هیچ پرسیارێک؟ من پرسیارم نەما. باشە لەسەر split ی تازە و کۆن کەمێ پرسیار بکەین. بەڵێ. ناوی هیچ کۆمپانیایەک ناهێنین. بەڵێ. بەڵام بە شێوازێکی گشتی split ە کۆنەکان باشترن زۆرتر بەرگە ئەگرن یان ئەم split ە تازانەی کە ئێستا لەناو بازاڕەکانا ئێستاش چاک و خراپی هەیە بەس کۆنەکانی باشتر کۆنەکانی پێشووتر باشتر بوون. بۆ؟ وەڵایی بڵێم بۆ لەبەرئەوەی خێرێکی quality باشتر بوو. quality باشتر بوو خەڵک فێری ئەوە نەبوو پارەیەکی زۆری دەست بکەوێت. زۆر خەڵک ئێستا شتەکە دروست دەکات بەس بازاڕی بێت. زۆر هەمووشی وا نین بڵێم هەمووی وان بەڵام ئێستا نەوعێتێکی باشیان هەیە با وەک وتمان ناوی کۆمپانیا نەبەین. زۆر باشە دەست خۆش بێ کاک دەستی ئێوەش مەهدی خۆش بێت سوپاس زۆر بۆ تەواوی سوپاس. زانیاریەکانت.